سڵاو جەماعەت، چۆنن؟ نیوەڕۆتان باش، ئەحواڵتان جوانە؟ بە قوربان دەم دەڕۆین ڕەوەز ئاورام چێ ئارام چۆنی؟ باشی؟ قوربان دەم بێ جان هاتی بەڕێمان کەی مەنسوور جانەکەی قوربانی دەم. والله بۆ شەڕ، بە قورعان بۆ شەڕ ژنە برا. بەس دە دەری سپلەن. هاتیم کورە ژنەکە لە زەخمەوەێ کورە لە بچکۆکێ، والله لولت دەداتنەوەێ، بە قورعان ئالوی تو ئالوی تو عیبە ناوی تەسوڕکەی منە خۆشە شەڕ ژنانەوە. هەوێ هەوێ. لەیدە لەیدە لەیدە، والله مامە چ دەرەی بچینە ناو بژیان. والله يا خفا مش لما دەسور. ئەمە دەچینە سەفەرم، خەڵکە خۆیان مشەوەش کردی، باش ئەمە دەچینە سەفەر. ئای بەتەماینە بەتەماینە تاو مسڕی دەچینە ئێرە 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 چینەکن کیلۆپاترای. لاو گۆڕ خۆیان مشەوەش کردی، باشە لە خۆتان مشەوەش. ئەمە دەچینە سەفەر، ئێوە ئەوە نییە، زۆر خۆشە ئەومان دەڕۆین جارا. بە قوربان دە مامە. سەفەری خێرێ بێ ئینشاءالله، بە خۆشی دەبێ ئینشاءالله. ئاگاتان لە خۆ بی، ژەکانتان لەبێت، خوای لەبێت. ئامین ئامین ئامین، بە قوربان دەم بە قوربان دەم ئەمکۆ جانا. سەفەری خێری بی. قوربان دەم بەجێ قوربان دەم. یاغۆ ئەم بە قوربان دەبوو لەو دەمەر کرێت چکە. لەو کار کورە گەورە لەو مامۆستم لە گەورە برام. کوڕی ناشی ناشی. ترمز بسازێ ترمزش دەگری. تو على خبره. کوڕە خۆ لە ئێرە نەینا، بە قوربان دەم. والله بصير براك لدي ترمزني امام قومر. ئەرە عەلی چ بوو؟ دوا کەوتێ نییە ئەومان؟ والله کاکە سەفەرمان دوا کەوت و دیار نییە. دیار نەکەنجی دەڕۆین، لەوانەیە ساعتێک دو ساعت تاخیر بیتن. کورا لێکوانە دەین؟ تەلەفۆن بابەتانی بێ. ماما لێرە دەین، بە قوربان دەم. میرۆکا میرۆکا چۆنی؟ چیەوە چیەوەرە کولیچێ تێدا کولیچا. برێ بەو خوای. قورعان کولیچە سەرات. والله سەفرەمان خۆشەوابی. تارە تاخیر بۆ تاخیر بۆ چۆ کردنەکە خۆی لێ پیراوە ئەو ئەو دەدی لێ. ئەو داکم گوتی ئەگەر داکم چیە داکم؟ والله. ئامێزم لە سەیردانێ ماما. مامۆ ئیگۆ ماما مامە چ مامە، بە قوربان دەم. ئەدی ئاو ئاو لەشی. برێەوە دا. برێ چامان. برێ ماما. بابا آخر چامە 10,000. من بەزایزنمان بەس. ئاوەچی ئەکسپرس ڕۆشتۆ سۆ بوو نازانم چ بلا 7000. یەک ئێسپرێسۆم کردی ئەون چووکە 7000. گوتم والله نای خۆم بەگەنە عەرد و عسمان خۆ لێکدا. عەف کیلۆ قاوەی دەکرد بە 7000 برا گەورە. ئاوە ئیتالی. خۆ تۆڵاق خۆت ئێستاوە چیە؟ ئێستاوە ئەکسپرس سۆیە. ئێستا تەمەشاکە، ئەوە تێکەرەیە. ئەوە تێکەرەیە. ئەوەش کولیچەیە. برێ بە خوای. ئارێ بە. ئەو کا کولیچە. ئەزۆ تێکەری مخونم گو خراپە شێ کولیچەکانە دەبێت. کا ئاو کا ئاو کا ئاو. کولیچەی بە لقم، کولیچەی بە ئەوە جزیندی. مامە کولیچە دانە بە خورما ئەم چ دەخۆی؟ خورما فەرم کاک عەلی بە خورما. ئەم لقم. لقم ئەتوو عەز لە خورما ئەمن دەزانم. وچ خۆم جیزەک بی. ئەوە خورما، لقم لقم لقم. کاکە خورمایەکم. نەکەی خورما خورما. مامە کاک وەچ؟ میرە. کا لقمە چم لێ. وڵای میرە لقم نازانم تێدا تێدا نییە. لقمەشکە برا گەورە. ئەو نا. وڵا ئەو ناچێ ئەو ناچێ، ئەوی بگۆڕە کاکە ئاشت باش بدە. ناو نیشتم. ما بینە بە قوربانەوە ناچێ و تاز دامەوە. والله تۆ تەها عیبی نییە بەوتی دەکەم. وچ بینە. لا بقونی خۆدانی وتی دەبی. ئەو دەبی کۆی بی. خۆمان خۆمان کابینە ئەوە چیە؟ وڵای نازانم. علی في الروقة. بلیتە دادرێ. يعني ئەمە لێ ناچم مەتعەمی. نا نا نا. بەس بەڵام لێ سەرف نەکەین بە خۆمان دینار بانەما. 20 گریا لێرە 20 گریا. برێ بەخوای وە نەدرێ. هەردی. ئەم نینە؟ گۆرانێ من دەستمە. ئەگەمانێ نەغڕفە ئێستا ئەم لێ غڕفەشینە. ئێستا تووڕەم کە نییە ئەلم جانتای چ دێرە دێرە. نا نا هیچ نایە ما. ئەو شتانە هەمووی تو بۆ تو بەتەما بینە دەرێ. وەری نۆک بڕی نێو منینە ئەمنی بۆ دینۆش پێم کرد. كنا ما خارج مولودي دوعة اليوم کەس بینە خارە مەولودی چ. ئیماری عەلی بڕێک تووڕەیە زیاد سۆر بیدەوە. زۆری مخۆ قەبز دەبی. لۆ. فستقە فستقە. کاکە دەستان خۆ هەگر هەگر لەوێ دەرێ. ئاو نیە ئاو. نا نەخۆم خۆم. مامە تەعجیب تەعجیب. تارەمان سەعاتێک دواکەتیە. وزە مساعد دەچی. ئەیوە. کاکە ئینشاڵڵا بە سەلامەتی بەزوو بە سەلامەتی بێنەوە. سەفەرێکی خۆش دەکەن ئینشاڵڵا. ئاگاتان لە خۆبی؟ دەستمەکەن کیلۆپاترای. نەکەی. والله دەچم. کیلۆ برێ چی وەرە چوە؟ وەرە وەرە. والله لەوی نەوایە. ئاگا لە خۆبی. نەجەولاولا باشە مەلای ماچکە. سڵاو جەماعەت چۆنن باشن کاکا گۆرێ گۆران ئەو چیە گەورە مندارێت گەورەی باتت نێرینە سەفەرێ کاک میران بەخێر سەلامەت دەستن دێنەوە ئینشاڵڵا برام. قوربان دەم مامە. حەیاتم. دەرجێم نی تەرک. قوربانی دەم نێ. نات لەگەرمانا. دێن دێن سەفەرش کە کورە خۆ نەچە بچی ئەوەش دەبەن ئەوە لە زیاتر ببەن. دانا نەچینە ماش. ئەجا نابێت. ئەلۆ برام مامە برام مامە ئەوەش لەگەریان دەچیتن. گەورەم بەڕۆژ بەڕۆژ بەخۆم بەڕۆژ غەریبیم دەکردی ئێستا بە هەفتە دەڕۆی برام. قوربان باشە. قوربان دەبم. برایم خۆ. برای خۆم. ئاگاتان لە خۆ بی. ئەچ ئاگا لە خۆت بی. دەرجی برای. با قوربان دەبم. کاک عەلی ئاگا لە خۆت بی کاک عەلی. کەرە دەوەرە. کاک عەلی ئاگاتان لە خۆتان بی برام. بەسا قوربان ئینشاڵڵا. ئایا. ئەرێ وەڵا من ناڕۆم. هاتیم یەک پلتەرم لێدا سپیسم کردیەوە. لێرە ئەسمەرە لێرە. ئێستا پرسی داینە. لێرە ئەسمەرە لێرە. دەمچاو درێ خەریتەیە. گەرمیە. ڕاستەکە بەس برژا. کردیتیانە داندۆک داندۆک. نا داندۆک داندۆک زەردتر دەبی. داندۆک زەرد دەبی. ئەدی چ ناع گەرمە گەرمە کوتای. گەرمە ئەتوو بەعس خۆت نەکەی گورە. کوردان. کاکو لۆ لۆ دەکەی. ئامان بی لە پێشین بەس هات لە پێشین. ئەرێ. دێنەوە دێنەوە. عیزام سبقی کردی. دێنەوە دێن. عیزام. بەس. قوربان دەبم. مەگریە مە. مامەی چاومان زیاتر قوتی هەیە. کاتوو مامەی توش ئەسلی ها. تو مامە تو بە قوربان. وەلەگە چێ چات دەکەی برا گەورە. با قەرعان میران. مامە چەوە چیەوە؟ مامە غەریبی دەکەی چ دەنووسیەوە؟ ڕەبی بە قوربان و کاکۆ وەڵا غەریب. ئاخم نەبێ. وەڵا. چای توش دەخۆم. ئۆ مامە چایم ساردە. لە مەتاڕە لە مەتاڕە دەرێ غەریبی دەکەم. وەڵا. وەڵا چاوت پڕی ئاو بوو برا گەورە. غەریبی دەکەم. وەڵا چاوت پڕی ئاو بوو. عەلی میران گۆران شێرۆ ئەوانە زای کووە هەر کەسە و دەست و باڵەکی منە. بە قوربان دەبم برام. شێرەم لەگەڵ بە قوربانت بم برام. ئەمە لە گەرتینەتا مردنێ بەخوای بە قوربان.